دەرسی سێیەم لە سوڕەتی کەهفا دەفەرمێ کە دەتەوێ بەرچاوت ڕووناک بێ، ئەگەر شتێکت لە دەست دا، ئەگەر شتێکت بۆ نەبوو، کە هیوا و ئاواتێکت نەهاتە جێ، کە خۆزگەیەک لە دڵتا وەکوو ئاگر دەسووتێ، بەڵام خوای پەروەردگار نەیهێنایە ڕێگات، ئازاری تووش کردی، ناڕەحەتی تووش کردی، بەو ئاواتەی خۆت نەگەیشتی، ئەو ئاگرەی ناو سینەت بەم ئایەتە قورئانیە دابمرکێنەوە، فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زکاة وأقرب رحما، بەخوا خوا لەوە باشتری بۆ داناوی. سورەتی کەهف پێمان دەفەرمێ ماڵێکی هەژار خاوەنی یەک کەشتین، یانی وەکو تەکسیەکی کرێیان هەبێ لەناو بەحرا ڕۆژ و شەویان کردۆتەوە چەند پاروە پارەیەک پەیدا کەن و نانێکی حەڵاڵ لەگەڵ ماڵ و منداڵەکەیاندا بخۆن. سبحان اللە خضر و موسی دەچن ئەبنە نەفەری ئەو کەشتیە و خضر لە پەنایەکەوە کەشتیەکە کون دەکا. ئەو خاوەن کەشتیە خەفەتی خواردووە دوایی. باشە خوایە کەشتیەکەم ساغ بوو عەیبی نەبوو ئەم کونەی بۆ تێبوو؟ وەڵڵاهی یەک ڕۆژ لە ئیش و کاری کردم بەو خوایە دوو دانە ڕۆژە نەفەرێکم نەگواستۆتەوە پارەیەکم پەیدا نەکردووە ئەم خاوەن کەشتیە دڵنیابن حەتا مردووە بەم سڕەی نەزانیوە لە قیامەتا پێی دەزانێ. خەفەتی خوارد، ناڕەحەت بوو، ئەسەفی خوارد، دڵی گەرم بوو، دوو ڕۆژ سێ ڕۆژە لە کار و کاسبی بووم، پارەیەکیش کە پەیدام کردبوو لەم کونەمدا هەتا چاکم کردەوە، بەڵام بێ ئاگایە، وکان وراءهم ملک یأخذ کل سفینە غصبا، ئای خوا کە تۆی کاسبکاری خۆش ویست، چونکە ئەگەر ئەو ڕۆژە کەشتیەکەت ساغ بوویایە، ئاوی نەدایە و کون نەبوویایە، پاشای ستەمکار کە تەماحی لە مووچە و قووتی خەڵکایە، بڕواتان هەبێ دەهات کەشتیەکەی وەکوو کەشتی ئەو خەڵکە داگیر دەکرد. هەر کەشتیەک ساغ بوویایە، بێ عەیب بوویایە، پاشا بۆ خۆی داگیری دەکرد و دەستی بە سەرا دەگرت و دەیکرد بە موڵکی خۆی و تۆ هەتا هەتایە بێکار و کەسابەت دەبووی. بەڵام کونبوونی کەشتیەکەت، بێکاربوونی یەک دوو ڕۆژێکت، مەسرەفێکی کەم و ئاسان چاککردنەوەی، خوا لە بەڵای هەرە گەورە لایدای و هەتا هەتایە بێکار نەبووی و موحتاجی دەستی خەڵک نەبووی. بۆیە ئەم قورئانە پێمان دەفەرمێ هەر کەسێ ئەم سێ یەقینەی هەبێ، دڵنیابێ بە سەربەرزی دەژی، بە دڵخۆشی دەژی، قەت ناڕووخێ بە کارەسات، بە سەربەرزی دەمرێ، جێگاشی بەهەشتە. ئاوا سوڕەتی کەهف بخوێنە عەزیزەکەم. یەکەمیان قەت لە مەڵێ شتێک لە ژیانا موستەحیلە مادام کارەکەت ڕەوایە دوعای خێرت کردووە پشتت بە خوا بەستووە دایمە چاوەڕێی دەرگای ڕەحمەتی خوا بە ئاگادار بە لە خۆشیشا بوغڕا مەبە وەکو چڵە گیاکانی بەهار بە بارانی ڕەحمەت دێیتە دەرەوە بەڵام لەو سەرەوە لە پاییزا دەبی بە پوش و پەڵاش و دەتبا و ڕەشەبای مەرگ لەگەڵ خۆیا ڕاپێچت دەکا هیچ شتێک بەقای نیە لەسەر زەویدا ئاگات لێبێ. دووەمیشیان ئاگات لێبێ ماڵ و منداڵ کاتێ باشە کە پاداشتی قیامەتی لەسەر بێ کە ڕەحمەت و میهرەبانیت بۆ بێ ئەینا ئەو هەموو ڕاکە ڕاکەی ناوێ. سێیەمیشیان ئەو یەقینەت هەبێ پەروەردگار هەر شتێکی لێ ساندیەوە هەر شتێکی لێ ساندیەوە دڵنیابە خێرێکی گەورەی پێدایە خیرا منها لەوە باشتر قەرەبووت بۆ دەکاتەوە و ئەو شتەی کە تۆ هەتا مردنیش هەستی پێ ناکەی پەروەردگار لە بەڵایەکی زۆر گەورە و سامناک تۆی پاراستووە. ئاوا سوڕەتی کەهف بخوێنن ئاوا لە قورئانی پڕ بەرەکەت و بەخشش بەڕێزان بەهرەمەند بن.